بەناوی خوای گەورەو بەخشندەو میرەبان ئازیزان خۆشەویستان خۆگر خامۆشم خۆشحاڵم لە تازەترین وانەی فێرکاری Adobe After Effects لە خزمەت ئێوەی زێدە گوڵدام بەڕێزان پێش ئەوەی بچینە نێو قوڵایی وانەکەی ئەمڕۆمان تکاتان لێ دەکەین خۆشەویستان تکای چتان لێ دەکەین کە subscribe ی کەناڵەکەی ئێمە لەیاد مەکەن چونچێ زۆربەی ئەو بەڕێز و خۆشەویستانەی کە بینەری وانەکانی ئێمەن ئەو بەڕێزانەن کەوا تاوەکو ئێستا subscribe ی کەناڵی ئێمەیان نەکردیە نزیکەی لە ڕێژەی سەتا حەفتای unsubscriber ەکان ئەو کەسانەنا کە سەیری وانەکانی ئێمە دەکەن unsubscribe یان هێشتان subscribe ی کەناڵی ئێمان نەکردیە تکایە لوتف بفەرمونون کەناڵی ئێمە subscribe بکەن با بگەینە target ی هەنووکەیمان کە 3000 ئێستا 2500 و قسوورە. خۆشەویستان لەوانەیە ئەمڕۆمان دادەینە سەر بەشێکی نوێ لە بەشی layer ەکان کە ئەویش پێی دەگوترێ adjustment layer، adjustment layer، بزانین adjustment layer ئیشی چییە، function ی چییە، چۆن بتوانین سوود لە adjustment layer بکەین. خۆشەویستان ئێستا هەروەکو ئێمە دەبینین هەروەکو ئێوە دەیبینن و منیش دەیبینم ئەم پرۆژەیەمان لە چەند layer ێک پێکهاتووە layer ێکی ڤیدیۆیی وەروە لۆگۆیەکمان هەیە لەگەڵ تێکستێک و لەگەڵ نووسینێک بزانین adjustment layer سوود و قازانجەکانی چییە دەچینە layer لە بەشی layer ەکان لە بەشی new لەوێن دەرێ شتێکمان هەیە بە ناوی adjustment layer control alt Y ش adjustment layer بۆ دەکاتەوە بۆ adjustment layer ێکی نوێ دروست دەکەین okay دەکەین کاتێک کە ئێمە adjustment layer مان کردەوە دەبینین یەکسەر layer ێک زیاد دەبێت و ڕقم یەکشی وەرگتووە بە ناوی adjustment layer بەڵام هیچ گۆڕانکاریەک ڕووی نەدا سوود و قازانجەکانی adjustment layer وەکو چی وایە وەکو لە چاوکردنی عینەکە یان چاویلکەیە نمونە تۆ ئەگەر بێت و چاویلکەیەکی ڕەش بکەیتە چاو هەموو شتەکان بە ڕەشی دەبینی یاخود ئەگەرات و چاویلکەیەک بکەیتە چاوت بۆربی مۆربی ڕەنگەکەی بەو شێوەیە دەبینی جا خۆشەویستانی من ئێستا ئێمە adjustment layer مان هەیە لە بۆ چێ لە بۆ ئەوەی ئێستا یەکێک لە سوودەکان adjustment layer وێ کاتێک کەوا تۆ زۆرترین layer ت هەیە بتەوێ یەک فلتەر لە هەمووی بدەی بەبێ ئەوەی یەکە بە یەکە لە بۆیان بچی نمونە با ئێستەمە بچینە بەشی فلتەراتی خۆمان preset لەوێن دەرە لە preset بۆ نمونە بنووسین فلتەرێکی لێڵ دابنین یەک دەقە جارێ جامی کردووە تاوەکو دەگەڕێتەوە ماوس دەخولێتەوە دیارە processor مان مەشغولە با بنووسین GAU یەکسەر Gaussian blur مان لە بۆ دێ Gaussian blur Gaussian blur ەکە دەخەینە سەر چێ دەخەینە سەر adjustment layer تاوەکو بزانین چ شتێک ڕوودەداتن لە وانەی ئەمڕۆمان و لە layer ی adjustment layer دا خۆشەویستان ئێستا ئێمە adjustment layer مان Gaussian blur مان خستە سەر دێن لێرە ئێستا ئەو فلتەرە ئەو effect ە لەسەر adjustment layer ە ئەگەر بێت و ئێستا ئێمە دەستکاری ڕێژەکە بکەین دەستکاری ڕێژەی blur ەکە بکەین blur ەکە بکەین دەبینین چی دەبی تووشی لێڵی دەبی هەموو effect ەکان هەموو layer ەکان یەک دوو سێ چار هەر چوار layer هەمووی وێکرا ئەمە لێر دەستکاری بەس adjustment layer مان کرد بەڵام لەبەر ئەوەی وەکو عەینەکێک، چاویلکەیەک، glasses ێکی، glasses ێکی ڵێڵ وایە لەسەر چاوان، هەموو شتێک تۆ بە ڵێڵی دەبینی، ئەوانە لە خودی خۆیان لێڵ نینە، لە خودی خۆیان هیچ مشکلەیان نییە، تمشا ئێستا adjustment layer ەکە unactive بکەین، بینیتان هەموو خۆیتی بەس کاتێک adjustment layer دەکەینەوە هەر هەموو layer ەکانی خوارە خۆی چ دەکاتن لێڵ دەکا ئەمەش خێراترین ڕێگایە بۆ ئەوەی بتوانیت تۆ فلتەرێک بسەپێنی بەسەر سەرتاپای composition ەکەی خۆت سەرتاپای composition ەکە کە لە چەند layer پێکهاتووە adjustment layer ێکی بۆ زیاد دەکەی نمونە ئێستا ئەگە بمانەیە ئەم تێکستانە ئەم تێکستە ژمارەکە برێن لێڵ نەبێتن adjustment layer دەخەینە ژێر تێکستەکە تێکستەکەی دەبینە سەرتر کەواتە priority ەکە ئەولەویات بە چ دەدرێتن بە تێکستەکە دەدرێتن ئەوی بکەینە ڕقم یەک ئەم تێکستە هەڵگرین برێن بیبینە سەرەوە برمانە سەرەوە تێکست بۆ ڕقم یەک ئێستا ئێوە وەکو دەبین لەبەر ئەوەی تێکستەکە هاتوتە سەر سەر و چاویلکەکە دەبینین چییە ئەو لێڵ نییە لێڵ نییە ها هەروەکو دەبینن ئەوە هاتە سەر adjustment layer ەکە بۆ نمونە ئێستا adjustment layer ەکە ببینە ژێر ئەبرێن کۆنتترۆلەکە بیگوازینەوە کەواتە لێرە بە خوارەوە لێڵ دەکات لێرە بەسەرەوە لێڵ نابی ها هەروەکو بین هەردوو تێکستەکە ئێستا دەتوانین زیاتریش لێڵیکەین ینی بە شێوەیەکی وا لێڵیکەین شتەکان زۆر مغەوەش بێ بەس دەبینین تێکست و شتەکانی ما. هیچ کێشەیەکی ئەوتۆیان نییە کە شایانی باس و لێکۆڵینەوە بێ. ئێستا ئەوەشمان دیت کە adjustment layer ەکە چی کرد. دەتوانین چی بکەین یعنی ئێستا adjustment layer لە بۆ زۆر شتی وا بەکاردێ کە بتوان یەک فلتەر بەسەر سەدەم ئێستا تەمەشای ئەمە layer ی adjustment layer ە ئەگەر بێت و ئێمە بە V بە V چێ بیسوڕێنین لای بین ئەها هەروەکو دەیبینن تەمەشاکەن بابێتەوە ئێستا ئەوانە چکە position مان گواستەوە لە هەر کوێبی ئەوێن دەرێ مغەوەش دەکا بابی بینەوە سەرتاپا بستۆ سەرسەری هەموو layer ەکان چ لێ بکات لێڵ بکە تەمشاکەن وەکو window یەک وایە وەکو glass ێک وایە glass ێک وایە و شوشەیەک وایە لە چێن دەرێ بکەوێ ئەوێن دەرت لە بۆ چ دەکاتن لە بۆ مغەوەش دەکا کەواتە تۆ دەتوانین لە ڕێگای adjustment layer زۆر شتی ناوازە ئەنجام بدەی و فلتەرێک بسەپێنی چەند فلتەرێک بسەپێنی بەسەر سەرتاپای چێ composition ەکەی خۆت نمونە ئێستا ئێمە دەتوانین چ بکەین دەتوانین فلتەریش لە بۆ adjustment layer زیاد بکەین فلتەر یعنی چۆن ئێستا یەک دەقە بە بیبینەوە سەرتر وەکو جارێک جارانی لێ بکەینەوە ئەمە هەڵگرین ببینە سەرتر ببورن لە سەرتر داماننا فلتەر adjustment layer adjustment layer ی خۆت adjustment layer ی خۆت تەحدید بکە ئینجا وەرە فلتەرێک زیاد بکە بۆ نمونە ئەلێرە چوارگۆشەیەک یان چێ با بڵێن ئەو بازنەیە زیاد بکەین وەکو فلتەر لێرە دەیکێشی بەم شێوەیە ئێستا هەروەکو ئێوە دەیبینن ماسکەکە لە بۆ adjustment layer ی ئەمە ماسک بوو کە داماننا بۆ ماسکیەکە تەنها ئەو شوێنانە چ دەکات تەنها ئەو شوێنانە مغەوەش دەکا کەوا ماسکەکەی لێیە کەوا ماسکەکەی لێیە نمونە تۆ دەتەوێت لۆگەیەک بشاریتەوە یان دەتەوێت چڕوچاوێک سەروچاوێکەوە بەدڵت نییە حەز ناکەی بە دیاریکەوی بیشاریتەوە ئێستا بۆ نمونە ئێمە بمانەوێت چی بکەین بمانەوێت سەر سەروچاوی ئەو برادرە بشارینەوە حەزمان لێ نەبێ بە دیار کەوێ بەم شێوەیە لێڵمان کردو و هەروەها لە ماسکەکەدا لە بەشی ماسکەکەدا تەنها و تەنها ئەم دموچاوەمان لە بۆ چ لێ دەکا لە بۆ مغەوەش دەکا و لە وانەکانی داهاتوش دەتوانین چۆن بتوانین لە بە گوێرەی حەڕەکاتی بڕۆین و ماسکەکە لەسەر دموچاوی بێتن بە درێژایی ئەو ڤیدیۆی کەوا تۆ هەتا ئەمە سوود و قازانجی adjustment layer بوو جا ئەگەر دەتانەوێ وانەکانی ئێمە بەردەوام بێتن بەو ڕێچکە و ستایلەی کەوا گرتومانەتە بەر بۆ ئێوە تکایە subscribe لەیاد مەکە زۆر ناخۆشە بینەرانمان زۆربەی زۆری و کەسانە نەکەوە subscribe یان نەکردیە ئەمە هەواڵێکی دڵتەزێنە ئەو پەڕی دەرد و خەمە جا ئازیزان خۆشەویستان وانەی ئەمڕۆمان هەتا ئێرە بوو پشت بەخوای گەورە بەردەوام دەبین لە وانەکانی داهاتوو زیاتر و زیاتر سوود و قازانجی adjustment layer مان بۆ بەدیار دەکەوێ داوانێکی تر بە خودای باڵادەستان دەسپێرین خودا پشت و پەنای هەمووشەیی هەموو لایەکتان بێ بە تایبەتی ئەوانەی کەوا subscribe یان کردووە و subscribe یش دەکەن. قەڵەمێکی نایاب و ناوازە، قەڵەمێکی شەش پیشە، باوەڕ ناکەم باوەڕ بکەی کە تەنها یەک قەڵەم شەش ئیشی پێ ئەنجام بدرێ. تایبەتمەندیەکانی ئەو قەڵەمە سەرسوڕهێنەرە، لێگەڕێن با لۆتانی بژمێرم، یەکەم، قەڵەمێکی خۆشنووسە، هەر زێنەتە پەخشان و هۆنراوە و دەرس و دیراسەی پێ بنووسی، حەیفە قوتابی زانکۆ بی یا چاکەت و پانتۆڵت لەبەر بێ ئەو قەڵەمە پڕپۆزەش لەسەر بەڕکت نەبێ. دووەم، چیتر پەنجە بەکار مێنە بۆ نووسین و چات و ماتی مۆبایل، لە ڕێگای ئەو قەڵەمە مۆبایلەکەت ڕێک دەبێ بە مۆبایلی Note ی گالاکسی، بە کەیفی خۆت وێنە و نووسینی پێ بکە لەو سەری تا ئەو سەری مۆبایلەکەت زۆر بە ئاسانی و بە خێرایی بگەڕێ. سێهەم، ئەو قەڵەمە هەندەسەیەکە بۆ خۆی، ماڵی قوتابی هەندەسەیە، مەستەڕەیەکی لەسەرە لۆ خۆت هەر بێ ئیش بوویت دار و بەردی پێ بپیوە. چارەم، زەڕنافیسیشە، چەند جاران ئیشت بە زەڕنافیسێک دەبێ لەو دەمەی ئەتوو ئیشت پێیە ماڵی سەراوبندەکەی بەدەستت ناکەوێ، بەڵام ئەگەر ئەو قەڵەمەت وێبی زۆر ئیشت لۆ ماشی دەبی. ئیتر چی دیکە بە دوای جەرنافیسی ئەو سەر و ئەو سەری مارێ ناکەی. پێنجەم، ئەو قەڵەمە تەرازووشە، لە ڕێگای ئەو قەڵەمە هاوسەنگی بۆ کەلوپەلەکان بگێڕەوە، ئەمە ماڵی وەستای کەوەنتەر، دیوار، وەستای بەستنی سیسەم و کەلوپەلی ناوماڵە. خاڵی شەشەممان وردە تێبینیە، دوو لای مەستەڕەیە، مەستەڕە بە سانتیم، مەستەڕە بە ئینچ. هەروەها جەرنافیسەکەی دوو سەرەیە، سەرێ بە مڕەباعی، سەرێکیش بە عەدلی. ئەوەیە قەڵەم، قەڵەمێکی نایابی فرە ئیش، شتێکی جوان و قشتە، بۆ ئیشی ورد و درشتە.